کۆمەڵە کاتمانەیە کە دوعا تیایا گیرا ئینسانە بێ ئاگاداری ئەو کاتانە بێ. یەکەمیان دوعا لە مانگی ڕەمەزانە بە گشتی لە هەموو کاتێکا دوعا بکە نزیکترە لە گیرابوون لە هەموو کاتێکی ترەوە. هەموو مانگەکە بە گشتی شەوی ڕۆژی هەموو کاتەکانی دوعا لە وەڵامدانەوە نزیکترە. دووەمینیان ڕۆژی عارفەیە. لە ڕۆژی عارفەیا دوعا گیرا ئەبێت چونکە اللە جل جلالە دائەبەزێتە ئاسمانی یەکەم. سێیەمین کاتیان شەوانی قەدرە دوعا وەڵام ئەدرێتەوە لەبەرئەوەی رسول اللە صلی اللە علیه وسلم بۆ خۆی فەرموویەتی مەلایکە دائەبەزێتە سەر زەوی و ڕەحمی اللە زۆر دائەبەزێ و لەویاشا دوعا وەڵام ئەدرێتەوە وەکو چۆن لە فەرموودەکەی ئەبو هوڕەیڕەیا هاتووە ئەفەرمێ اللە جل جلالە ئەفەرمێ کێ بانگ مەکا وەڵامی بدەمەوە. کێ داوای لێ خۆشبوونم لێکا با لێی خۆش بم. کاتی دوا ئەو کە کاتی چوارەمە ڕۆژی جمعەیە. ڕۆژی جمعە سەعاتێکی تایە ئینسان دوعای تایە وەڵام ئەدرێتەوە. ئەو سەعاتەش یەکێک لە هاوسەرەکانی رسول الله صلی الله علیه وسلم دیاری کردووە کە لە دوای عەسرەوە هەتاوەکو ئێوارەیە. پاشان هەموو ڕۆژێ لە سێیەکی شەوە. کاتی پارچەیی خۆمانەکە اللە جل جلالە دابەزێتە ئاسمانی یەکەم و بە هەمان شێوە فەرمێ کێ دوعای هەیە وەڵامی بدەمەوە کێ لێ خۆشبوونی هەیە با لێی خۆش بم پاشان ئەو دە ڕۆژەی ذی الحجە پێش جەژنی قوربان نۆمینەی حاجیان خۆمان وای پێڵین ئەو ڕۆژانە هەمووی دوعا تایە گیرا ئینسان هەوڵ بدا دوعا بکە ئەمە کاتەکانە لە مانگ و ساڵ و ڕۆژە کاتی ترمان هەیە لە پێنج فەرزەکەیە هەموو بەینی بانگ و قامەتێ دوعا تیایا گیرایە رسول اللە صلی اللە علیە وسلم فەرمێ الدعاء بین الاذان والاقامە لا یرد دوعا لە نێوان بانگ و قامەتا ڕەد ناکرێتەوە وەڵام ئەدرێتەوە بەڵام ئاگادار بن ئەبێ ئادابەکانی دوعات تیابێ ئەوانی کە باسمان کرد لە سەرەتا ئەگەر تیاد نەبێ ئەوەی تر خەلەل لە خۆتەوەیە با کاتەکەشی کاتێکی گونجاو بێ یەکێکی تر لەو کاتانە لە کاتی باران بارینە سان لە کاتی باران بارینە دوعا بکە ڕەحمی اللە دابەزێ فەضلی اللە داوا بکە ان شاء اللە بەسەری ئاڕژێ یەکێکی تر لەو کاتانەیە کە ئینسان خشوعی زۆرە لە شەو نوێژە یاخود لە نوێژی ترا لە ماڵەوە لە سنەتە قورئانە خوێنێ قورئانە کاریگەری لەسەر دڵی بەجێڵێ یاخود هەر مصحفی کردووەتەوەی خوێنێ کاریگەری لەسەر دڵی بەجێ هێڵێ دڵی نەرمەکە خشوعی زیاکە فرمێسک لە چاوەکانی دێ لەو کاتەیا بپاڕێتەوە لە اللە جل جلالە وەڵامی ئەداتەوە چونکە لەو کاتانەیا ڕەحمی اللە نزیکە بێتەوە لێی لەبەرئەوەی لەبەر اللە خشوعی با بڵێین پلەکەی زیادی کردووە و فرمێسک لە چاوەکانی هاتووە کاتی تر هەیە لەناو نوێژە کە سوننەتە ئینسان دوعای تیا بکا ئەوەش دوعا تیایە وەڵام ئەدرێتەوە بۆ نمونە لە سوجدەیە کە رسول الله صلی الله علیه وسلم فەرمێ اقرب ما يكون العبد من ربه وهو ساجد ئینسان لە کاتی سوجدەیە نزیکترە لە اللە لە هەموو کاتەکانی تری بۆیە فاکثروا فيه الدعاء لە سوجدەیە دوعا زۆر بکەن کاتێکی کە پێش سەلامدانەوە دوای تەحیات پێش سەلامدانەوە دوعای زۆر تیا بکەن ئەویش رسول الله صلی الله علیه وسلم فەرموویەتی دوعا تیایە وەڵام ئەدرێتەوە بەڵام ئەم دوو کاتە کە لەناو نوێژایە لەگەڵ کاتی قنوتیش کە قنوت ئێستا تۆزێکە لەوانە ئێمە ئەیخوێنین و خۆشت شەوانە ئەگەر ئەهلی شەو نوێژ بی لە وەترەکەتا هەر سوننەتە قنوت بخوێنی ئەم کاتەش دوعای تیا گیرا ئینسان ئەگەر بێت و بیکا وەڵام ئەدرێتەوە ئەم سێ کاتە کە لە ناو نوێژایە ناتوانی بە کوردی دوعا بکەی بە دەم بیڵێی ئەتوانی لە دڵی خۆتا بیڵێی بێوەی دەم بجوڵێنی بەڵام ناتوانی بە دەم دوعاکە بە کوردی بکەی ئەگەر بە عەڕەبی توانیت بە عەڕەبی بیکە ئەگەر نا ناتوانی بەو شێوە بیکەیت ئەلەم کاتانەیە دوعا بکەی ان شاء الله اللە جل جلاله جواب تەداتەوە و هەندێ جێگاش هەیە دوعا تیایە وەڵام ئەدرێتەوە بۆ نمونە لە بەیت الحرام لە مەسجدی نەبەوی لە مەسجدی ئەقسا و لە هەر مەسجدێکی تر کە لەسەر تەوحید و لەسەر تەقوا بنیاد نراوە دوعا لەو جێگایانەیە کە ماڵەکانی اللەن ڕەجای زیاتری هەیە بۆ گیرابوون چونکە رسول اللە صلی اللە علیە وسلم فەرمێ ان احب البلاد الی اللە مساجدها خۆش ویستراوترین جێگاکان لەلای اللە کوێیە مزگەوتەکانە بە تایبەت ئەو مزگەوتانەی کە مەساجدی ضرار نین و لەسەر فیسق و فجور و کوفر و ئیثم و عدوان دروست نەکراون هەموو دوعایەکیش وەڵام ئەدرێتەوە بەڵام ئەوەیە لە یەکێ لە شێوەکانە وەڵام ئەدرێتەوە کە سێ شێوەیە رسول الله صلی الله علیه وسلم دیاری کردووە شێوەی یەکەمیان. هەر لە دنیایا وەڵام ئەدرێتەوە تۆ هەستی پێ ناکەی بەقەر دوعاکەت بەڵات لێ دوورەخاتەوە. شێوەی دووەمیان لە قیامەتا وەڵامت ئەداتەوە لە دنیا تۆ پێی نازانی هیچ شتێکە لە دنیا پێی نازانی بەڵام لە قیامەتا هەمووی بە عیبادەت بۆت نووسراوە دوعای و ئەجری گەورە گەورەی لەسەر وەرەگری. شێوەی سێیەمیشیان احتیمالە هەستی پێ بکەی اللە جل جلالە هەر لە دنیایە وەڵامت بداتەوە و دوعاکەت قبوڵ بکا. جا بۆیە بەڕاستی هەوڵ بدەن لە دوعادا نەبڕێن چونکە اللە جل جلالە لەو ئایەتەیا فەرمێ وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي بەڵێنەدا ئەگەر تۆ دوعاکەت دوعا بێ وەڵامت باتەوە بەس دوعاکەت دوعا بێ وەڵامت ئەداتەوە چ کاتێکیش دوعایە ئاگاداری ئەو مەرجانە بی و ئاگاداری ئەو حاڵەتانە بی و شێوازی دوعاکە بی.